ئەنجومی سەرکردایەتی یەکێتی کۆ دەبێتەوە و تەوەری سەرەکی کۆبوونەوەکە گفت و گۆکردن دەبێت سەبارەت بە نەخشا ڕێگەکەی یەکێتی بۆ چارە سەرکردنی قەیران و ناکۆکیە سیاسەکان. هەروە هەنگاوەکانی ئەو حیزبە بۆ جێبەجێکردنی ڕێککەوتنەکەیان لەگەڵ گۆڕان و ئەو گۆڕانکاریانی کە بڕیارە لە چەند پۆستێکدا بکرێت تەوەرێکی تری کۆبوونەوەکە دەبێت. ئەندامانی مەکتەبی سیاسی و سەرکردایەتی یەکێتی کۆبوونەوەکە با گرنگ دەزانن بەتایبەت لە کاتێکدا کە حیزبەکەیان پرۆژێکی گشتگیری بۆ چارە سەرکردنی قەیران و کێشەکانی هەرێمی کوردستان ئامادە کردووە. ئومێد دەکەین کە هەمولانەکان بەپیری ئەو ئەو داخوازی و بەکە یەکێتی نیشتیمانی کوردستان ئاڕاستیانەکات و ئێمە هەولی خۆمانەدەین و ئەو ئەرکەی لەسەر ئەستۆی یەکێتی نیشتیمانی کوردستانە لەس وەکو وەکو مێژوو ئێمە جێبەجێک هەموو ئەندامانی سەرکردایەتی ئامادەن و هەورشەدەن بۆی کە بەپۆشۆن بۆی کە تەماشای پرۆژەکە بکەن و پرۆژەکەیان دەستکەیشتووە و مناقشی لەسەرەکرێ بۆیە هەموو سەرکردایەتی ئامادابێ. ئەم کۆبنەوەی لە ئێستاە زۆر گرنگە. ئەهمێتێکی تایبەتی خۆی هەیە هەم لەبەر ئەوەی هەموو ئەو دەنگویانە ڕەتەکاتەوەکە وەز ئەناخۆیەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بەرەو هەر ئەگەرێکی تر بڕووە ئەمە دەری ئەخا کە بەیەکەوە هەموومان دانیشین ناقەشە لەسەر مۆزۆیەکەین کە پێی دەگوترێت نەخشە ڕێگا. نەخشە ڕێگاواتە چارەسەر بۆ کۆی کێشەکان کە هەیە. نەخشە ڕێگاکە چەند خاڵێکی لەخۆ گرتووە کە لەو خاڵانە چارەسەری کێشە یاساییەکانی هەرێمی کوردستانی تێدایە، چارەسەری کێشە ئابوووریەکانی هەرێمی کوردستانی تێدایە و چارەسەری کێشە هەنووکەیەکانی ئێستای سلێمانیشی تێدایە کە پەسەندکرا ئەم پرۆژێ بە تاکید دەکەوێتە بواری جێبەجێکردن. لە بواری جێبەجێکردنیشدا درێغی ناکرێ و بۆ ئەوەی چرک و ئەمە بارێکی قرسە لە سەرشانی یەکێتی نیشتیمانی کوردستان دەبێت چارەسەر بۆ هەموو ژیر و گرفتەکان بدۆزرێتەوە. ئەندامانی سەرکردایەتی و کادرانی یەکێتی ئومێدی زۆریان بە نەخشە ڕێگەکەی حیزبەکەیانە و بە بۆچوونیەوان لە کاتێکدا زۆرێک لە ڕێگەکان تاقیکرانەوە و لایەنەکان تێیدا سەرکەوتو نەبوون ناکرێت ئەم دەرفەتە یاتووەتە پێش لەبار ببرێت، بەڵکو وەرکی ئەمووانە ڕووبەڕووی هەر پرۆژێک بچن کە ئومێدی تێپەڕاندنی ڕەوشەکەی لێ دەکرێت. بە دنیاە ئەم کۆبوونە بە ناوخۆی یەکێتی نیشتیمانی کوردستان و مەدەرەوە یەکێتیش گرنگە بۆ ناوخۆی گرنگە لەبەرەوەی کە یەکێتی ناو یەکێتی پتەوتر و بەهێزتر دێتەوە ناو ساحی سیاسی کوردستان و بەم شێوازەش بۆ چارەسەرکردنی کۆی قەیرانەکانی کوردستان نەخشە ڕێگای تایبەتی خۆی دەبێت. بۆ پێیەکی یەکێتی نیشتیمانی کوردستان هێزێکی گرنگی ناوچەکەیە و لایەنە سیاسەکانی گەش چاویان لەسەر تەرحی یەکێتی نیشتیمانی کوردستانە بۆ چارەسەرکردنی دۆخی قەیرانناوی کوردستان. ئەم نەخشە ڕێگایە بە نەتیجە خزمەت بە کۆمەڵانی خەڵکی کوردستان دەگەیەنێ و بە تایبەتی دۆخی ئابووری و چارەسەری قەیرانی بوجە و موچەی خەڵکی کوردستان لە هەموو بابەتەکان لە هەموو کێشەکان وردەکاری تەواو دەکرێت و نەتیجەکەی ئەوەیە کە مەکتەبی سیاسی دەسەڵاتی ئەبێت بۆ ئەوەی کە بە نوێنەرایەتی یەکێتی داخلی چارەسەری کێشەکان بێت. لە ماوەی کەمتر لە دوو هەفتەی ڕابردوودا بە بەراورد بە هێز و لایەنەکانی تر یەکێتی زۆرترین کۆبوونەوەی کردووە کە ڕەنگامە سەرەتایەکی نوێ بێت بۆ ئەو چاوەڕوانی کە لایەنەکان هەیانە سەبارەت بە ڕۆڵبینین و کاریگەری یەکێتی لا چارەسەرکردنی هەموو ئەو کێشە و ناکۆکیانەی کابوونەتە بەربەست لەبەردەم تێپەڕاندنی ڕەوشی ئێستای هەرێمی کوردستاندا. کۆبوونەوەکەی ڕۆژی چوارشەمە ئەنجومەنی سەرکردایەتی یەکێتی جگە لە ئەنگاوەکانی یەخستنەوەی نێوماڵی یەکێتی لە زۆر لایانی ترەوە گرنگیەکی بەرچاوی هەیە. بەتایبەت چاوەڕێ دەکرێت نەخشە ڕێگەکەی یەکێتی پەسەند بکرێت و ببێتە پرۆژەی گشتگیری ئەم حیزبە بۆ گفتوگۆ لەگەڵ لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان. مەریوانە بڵا، کورسات نیوز، سلێمانی.